بە خێربێن بۆ ئەم ڤڵۆگە. ئۆکەی، ئێستا 26 مانگە. ببوورن کە دەنگم تۆزێک ناوێکی ترە بەس نازانم ئەم هەفتانی ئەخیر کورکم نائێشێت بەس دەنگم زۆر سەیرە و ئینجا جاری وایە ئەکۆکم بەس نازانم بۆچی. بەس 26 مانگە وەکوتم. ئەمڕۆ چیم کردووە؟ وەرزشم کردووە، لە بەیانیەوە جلوشتە شۆم، ماڵم پاکردۆتەوە. اینجا خۆم شتوو خۆم چاکردووە تۆزێک لە بری زۆری نەماوە کچێکی ڕفیقم هەیە بە شوێنمە. اینجا ئەڕۆین نانە خۆیم بەیەکەوە لە شوێنێک، لە ئەو شوێنێکە ئەوەژی هۆکسن. نازانم ئەگەر شوێنێکە تازەیە، بەس هەمبەرگ لوشتە فرۆشم. اینجا من زۆر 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 زۆرم حەز لە هەمبەرگرە. ئیتر ئەڕۆین بۆ ئەوێ بەیەکەوە. ئیتر لەوێ ئەگەر لە بیرم نەچوو پیشانتانەیەم چینە خواردنێک ئەفرۆشن. اینجا خواردنەکەی کە ئەمن ئەیکڕم پیشانتان ئەیەم. نازانم من زۆرم حەزی لەیە سەریبی خەڵکی تر ئەگەم لە یوتیوب کە خواردن وشت پیشانێن. من زۆر زۆرم حەزی لەیە لەبەری زۆرم حەز لە خواردنە. ئیتر لەگەڵ مادن بەس ئەو ڕۆژە کە هەتاو شت بوو لێرە تۆزە ڤیدۆی ماڵەکەم گرت. حەزمە کرد تۆزە شتان پیشان بەم لەبەری تۆزێک یانی شتی تازەم کڕیوە بۆ ماڵەکەم. ئیتر ئێستا دووسێ کلیپی ماڵەکەم هەبێت. اینجا ئەمڕۆ تۆزە ژووری میوانەکەم چاکردووە. ئەو ڕۆژە ڕۆشتم گوڵی تازەم کڕی، ئەوە و ئەمە. زۆرم پێجوان بوون، اینجا زۆر سادەیە. ئەمانەشم زۆر پێجوان بوون، ئەمانە زۆر سادەن. تر ئاوە دەرچوو. ئێستا هاتووین بۆ رێستۆرانەکە. خواردنەکەی زۆر خۆش دیارە، هەمبەرگرەکەی ما پێشترش بینتانە لە ڤیدۆکانمە. بەداخەوە کوردی نازانێت، ئیتر ناتوانە قسە بکات. ئۆکەی، نازانم ئەگەرم بینین بەس ئێستا باتریم دۆزیەوە. لە بیرم چوو لە کوێدا بوو. ئێستا جو خۆشە بەس هەوایەکی ناخۆشە. ئێستا ئەڕۆم بە شوێن لانێ. ئیتر نازانم چێکین بەس بخۆمان ئەڕۆینە دەرەوە. ئۆکەی، ئێستا هاتمەتە دەرەوە لەگەڵ لانێە. هاتووین بۆ رێستۆرانی. ئیتر لێرە نان ئەخۆین. اینجا دوای کچێکە پێگی ترمانیە. اینجا بخۆمان لێرە دانشین و ساکین و نان ئەخۆین و ئەو خواردنەکە مان وەرگرت. نازانم ئەگەر گوێتان لێمە ئەویش هەمبەرگرێکی داوەت بۆئێوە نان خۆش. ئۆکەی، ئێستا نان خواردنمان تەواو کرد. اینجا ڕۆین بۆ شوێنێکی تر. اینجا دوو کچی ڕفیقی ترمانیەن. ئیتر شیرینیە بەی شیرینیە لەگەڵ مانە سڵاو ڤڵۆگی گەزیدە چۆنی مەن ناو یاسمینە. مەن ناو ئۆکەی، ئەمڕۆ هاتووین سێلەبرەیتی. نازانم ناوی چی بە کوردی. ئەم دوانە پێین لە بیر هەردووکیان شوقەیان کڕیوە. ونیا شوقە ماڵ شوقە. ئیتر سکۆڵ بەس کوردی کوردی بێئێوە ناخۆ بێئێوە. ئۆکەی، ئێستا بووە بە سیما.
ئەمڕۆ دوای ئیش ئەمڕۆ بانێکی ئیشم کردین جوێ کە هاتمەوە لە ئیش یەک سەر خەوتم لەبەری زۆر زۆر بخەوە هەڵ ئێستا هەڵساوم خۆم چاکردووە هیچ ڕووینە دەرەوە لەگەڵ کچەکانە ئەمڕۆش ئەمڕۆش دیسان نانەخۆی ئەو سێم جارە لەم هەفتەیە بۆ من دەرەوەنام خۆی تر تۆزە گرانە بێت بەس یعنی زۆر زۆر شتانە ناکەنی تر حیلە نیە سێ جاریش بیکەم یا استرت و استاو جینو به بشن ما اینجا یا آمین دارم I'm in dad's only daughter do I make you proud writing my life in lyrics to your like the sound seeking approval constantly when it's my truth I own I speak it all makes sense now give it a good yeah. put that on good when it gets hard I stay on my job like no days off so ئیتر ئەمە کۆتای ئەم ڤڵۆگیان بوو هیوادارم بەدڵتان ببێت ئەگەر حەزتان لێبوو لەبیرتان نەچێت تەمس ئەپێکی بنێو سەبسکرابیش بکەن ئیتر تا جارێکی تر خواتان لەگەڵ